داتاکانە کۆکاتەوە، ڕەسمەکانە کۆکاتەوە، دوایی خراپ بەکارێنێتەوە دژی خەڵک. هەبووە سەرو نزیکی 10 ملیۆنی براوە لە بانقەکەیە. لێرە و لەوێ لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا چەندین هەلی کاری ئەلکترۆنی دەکەوێتە بەرچاومان، بە شێوەیەکە کە پارەیەکی وا دەخاتە بەردەمێ کە ئارەزوو دەکەی لەو دەقەیەدا واز لە کارەکەی خۆو بێنیت و ئەڵێی ئەم کارە سەرتاپای ژیانم ئەگۆڕێت، بەڵام بێ ئاگاین لەوەی کە ئەم کارە ژیانت دەکا بە دۆزەخ و بە شێوەیەک لە فێڵکردنی تێدایە. من بۆ ئەم بابەتە هاتوومەتە لای دکتۆرە ئاڵا بەرزنجی پسپۆڕی بواری cyber security. دکتۆر گەر فەرموویت ئێرە ئەم جۆرە ڕیکلامانە چیە؟ جاری وا هەیە پارەکەی منە زۆر ئەڵێم واز لە ئیشەکەم ئەهێنم دەستەکەم بەو کارە چیە ئەم بابەتە؟ بەخێر بێن، زۆر سپاس. لە ئێستایا لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لە پلاتفۆرمەکانی social media بە شێوەیەکی بەرفراوان ڕێکلامێک بڵاو بۆتەوە بە شێوازی جۆراوجۆر یەتە بەردەمی بەکارهێنەرانی social media کە تیایا هەلێکی کاری زۆر باش ئەڵێ لە ماڵەوە بە بێ ماندووبوون ئیشێک هەیە کە بۆ حکومەتە یا بۆ کۆمپانیایەکی گەورەیە ئەتوانی پارەیەکی باشی مسۆگەرە هەبێ لەم کاتەیا کە دۆخێکی ئابووری خراپ هەیە. ئەمە بە شێوەیەک بڵاو بۆتەوە کە خەڵکێکی زۆر ئەبنە قوربانی ئەم بابەتە. لێرەیا attacker ەکان دوو تەکنیکیان بەکارهێناوە. تەکنیکی یەکەم کە social engineering ە، لەم تەکنیکەیا وا ئەکا کە ئەم بەکارهێنەرانە وا لێ ئەکا بە بێ بیرکردنەوە بڕیار بەن. لەبەر ئەوەی پێی ئەڵێ ئەمە offer ێکی زۆر باشە، کارێکی باشە، شتێکی باشت دەستەکەوێ، شتێکی مسۆگەرەوە. هەروەها وای لێ ئەکات کە زانیاریەکانی خۆی پڕ بکاتەوە. کە زانیاریەکانی خۆی پڕ کردەوە تەکنیکی دووهەم یەتە ئاراوە کە phishing ە. Phishing چیە؟ هەموو زانیاریەکان تەبا ئیتر لەوانەیە لە زانیارەکانە بەکار بهێنێتەوە. بۆ نمونە خەڵک هەیە account ی بانقەکەی ئەڵێ بۆی موچەکەو بۆ بخەینە سەر حساب، account ی بانقەکەی بۆ بەتاڵ کراوەتەوە. خەڵک هەیە بە account ی بانقەکەی بەکارهێنراوە بۆ پارە سپیکردنەوە. ئەمە لە لایەکەوە، لە لایەکی ترەوە هەیە ناسنامەی بەکارهێنراوە، تۆ هەموو شتەکانی خۆ upload ەکەی، ناو، تەلەفۆن، ID، زانیاریەکانە، ئەدرەسەکە و ناسنامەکە و بەکارهێنێ شتێکی تری پێیەکە. و هەروەها هەشە application یان پێ download کردووە. مەسەن ئەم application ەڵە ئەمە download کە لە ڕێگەی ئەمەوە ئەتوانیت بەشدار بیت لە سوود وەربگری لە offer ەکە. ئەم application ە malware ی تایەت، داتاکانە کۆکاتەوە، ڕسمەکانە کۆکاتەوە، دوایی خراپ بەکارێنێتەوە دژ، لەوانەیە داوای زیانی دارایی direct پێ بگەێن، ینی بڵێ پارەمان بەرە ئینجا شتەکان تاسڕینەوە. لەوانەیە ئەگەر لە کۆمپیوتەرەکە وا بکە کە شتێک دابەزێنێ لە کۆمپیوتەرەکەی، ئەمە ببێتە هۆی ئەوەی کە داتاکانی قفڵ بکات، دوایی بە پارە بۆی چاک بکاتەوە. حاڵەتانە زۆرە دکتۆرە لەسەر بەڵێ ئەم حاڵەتانە زۆرە. خەڵکی خۆمان زۆر تێکەوتووە. خەڵک تێکەوتووە بەڵێ. ئەوەنەی من شارەزاییم هەبێ و خەڵک پەیوەندی پێوە کردبێتم، بەڵێ خەڵک تێکەوتووە و بووە بە یعنی ڕێکلامێکی ساختەیە. اینجا ئەمە چۆن بناسینەوە؟ ئەم ڕێکلامە ساختانە چەند شێوازێ بەکارێنن کە لە هەموویا هاوبەشی تایە. هەر شتێک باشتر بوو لەوەی کە هەیە، بۆ نموناڵێ دەستکەوتێکی باشی هەیە بە هیلاکبوونێکی کەم، ئەوە بێ بزانی کە ڕاست نییە. دانێکیان بۆ ناردم ئەی و لە کاژمێرەکە 20,000 دەست دەکەوێتم، وەڵای خۆ واز لەم ئیشێ بێنیەوە دەوڵەمەندمانەکە. کەواتە وا ئەکات کە تۆ هەست بکەی کە ئیشێکی زۆر باش هاتووەتە بەردەمە، offer ێکی زۆر باشە لە کیسی خۆتی نەی. ئەمە یەکێک لە بابەتەکان. یەکێکی تر ئەوەیە کە هیچ لایەنێکی فەرمی تیا نییە، ینی تۆ نە وێبسایتێکی فەرمی کۆمپانیایەکی گەورەیان حکوومەت یا هیچ شتێک نابینی تیا، شتێکە کە خۆی دروست کراوە، ینی شتێکی دروستکراوی تازەیە. ئەمەش یەکێکی ترە لەو لەوانەی کاتوانی شتێکی وای پێ بناسیتەوە کە ساختەیە. و بێجگە لەمانە هەمووی هەستی پەلەکردنت یا دروستەکە، ئەمەش هەر ئەبێ بەوایە بیناسیتەوە. بۆیە خەڵک ئەبێ لەوە هۆشیارتر بێ و بەگومانەوە مامەڵە لەگەڵ ئەوانە بکات. دکتۆرە هیچ case ێک هەبووە کە خەڵک پارێکی زۆری خورابێت یاخود گرفتێکی وای هاتوچۆ لە ناو account ی بانکیەکە یا کرابێت؟ بەڵێ، خەڵک هەبووە سەرو نزیکی 10 ملیۆنی براوە لە بانقەکەیە. لەبەرەوەی کە ینی پەیوەندی پێوە کردم وای وتوتێتی account ەکەم ئاڵوگۆڕی پارەی تیا کراوە بەبێ ئەوەی خۆی بزانێت. هەبووە کە پارێکی زۆر خرابێت سەر account ەکەی و لێوە پارە سپی کرابێتەوە؟ بەڵێ ئەوەش هەبووە، بە ئێمە پێمان وتوون ئەبێ پەیوەندی بکەن بە لایەنی پەیوەندیدارەوە، لە منیان پرسیوە ئایا شتی وا ئەکرێ یانی وەکو شارەزایەک، من پێم وتوون بەڵێ ئەکرێ بەم تەکنیکانە دیارە کردویانە، بەڵام ئەبێ پەیوەندی بکەن بە لایەنی پەیوەندیدارەوە لە ئاسایشی سلێمانی. باشە تۆ بۆ نمونە ئەگەر پارێکی زۆر و زەبەلاح بخرێتە سەر account ەکە و بە بێ ویستی خۆت بۆ نمونە با بڵێین ملیۆنێ دۆلار تۆ ئەم ملیۆنێ دۆلارە notification ێکە بۆ نایە لە ڕێگەی app ی ئەو بانکەوە؟ بەڵێ وەڵایی ئیتر بە پێی ئەوەیە کە بانقەکە و چۆنە بازێک بانق لەوانەیە ئەگەر بچیتە سەر بانقەکە و app ەکە بەکاربێنی بەڵام لای ئێمە تۆزێ شارەزایی تەکنەلۆجیاش کەمە یانی شتەکە هاتۆتە بابەتەکە هاتۆتە ناو ژیانمانەوە تەکنەلۆجیا بەس شارەزای بوارەکە کەمە یانی لەوانەیە کەسێک notification ێکیشی بۆ بێ نەیخوێنێتەوە بەو ڕێ بەو بەو شێوەیە کە تێبگا کە چی ڕوویاوە لە بانکەکەیا. باشە واتە ئەگەر فۆرمێکی ئەلەکترۆنی کەوتە بەر چاومان بۆ هەلی کارێک لەناو تۆڕە کۆمەڵایەتیەکان پڕی نەکەینەوە؟ پڕی مەکەنەوە یەکەم شت لێی بکۆڵەرەوە. هۆشیاری تاکەکەسی لە هەموو شتێک گرنگترە لە بواری cyber security یا، ئەبێت لێی بکۆڵیتەوە، ئەبێت ئەو لینکەی کە بۆت دانێ بچۆرە سەر لینکەکە کلیکی مەکە هەر لەسەری بۆستە background ی لینکەکە و پێڵێ کە چیە، یانی شتەکان ئاسانە تەنها ئەوەی ئەوێ تۆزێک چاو کراوەتر و بە گومانەوە سەیری شتەکان بکەی بزانی کە ئەمانە شەرت نییە هەر شتێک بوترێ ڕاست بێت. ئەمە شێوازێکی تری ئیشکردنی ئیشکردنە لەو بوارەیە لەسەر ئەو کەسانی کە بن victim.